دەستەواژەبازاڕیەکانی زمانی فارسی بەشی سێیەم. مخ زدن، مخ زدن. ڕازیکردنی ڕەگەزی بەرامبەر. مخ حمید رو زدم، مخ حمید رو زدم. حەمیدم ڕازی کرد یاخود کەپڵاند. کف کردن، کف کردن. سەرسوڕمان. شکلات، شکلات. واتە ئەو کەسەی هەردەمە و ناتوانێت شەڕ بکات. شیلنگ، شیلنگ. درێژ، درێژ. علافی، علافی. بێکار، بێکار. عمران، عمران. هەرگیز. فاب، فاب. واتە کەسێک لەگەڵ تۆ بێت و بەس. حمید فاب منه، حمید فاب منه. حەمید لەگەڵ خۆمە و بەس. فک زدن، فک زدن. قسەی زۆرکردن، زیادەڕەوی. کف رفتم، کف رفتم. دزیم. گاگول، گاگول. مناڵی گێژ. گلابی، گلابی. تەماڵ. گرخیدن، گرخیدن. ترسان. لاس زدن، لاس زدن. قسەکردن. ما هم بله، ما هم بله. ئێمەش ئاگادارین. تکایە بۆ ئەوەی بابەتی نوێتان بەدەست بکات سەبسکرایبم بکەن. بە هیوای سوودبینی.